فیصل کریم خان بۆچی دەکرێتە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی ڕۆڵی بنەماڵەی کریم خانی برادۆستی بوو لە ڕوخاندنی سەددام حوسێن غالب کریم خان چۆن پلەی جنەرالی فەخری پێدرا لە سوپای ئەمریکا چەند ئەفسەرێکی هەواڵگری ئەمریکا لە سەرەتاکانی ساڵی 2002 پەیوەندی بە بنەماڵەی کریم خانی برادۆستەوە دەکەن کە بەرپرسانی باڵای سوپای ئەمریکا دەیانەوێت بنەماڵەی کریم خانی برادۆست ببینن بۆ چەند کارێکی گرین لەو کاتە کریم خان لە دیمەشقی پایتەختی سووریا دەبێت و دوو لە کوڕانیشی لە دەرەوەی وڵات وا ڕێک دەکەون کە لە ئەنقەرای پایتەختی تورکیا چاویان بە بەرپرسانی باڵای ئەمریکا بکەوێت ئەو بەرپرسانەی ئەمریکا باز لە پلانی ئەمریکا دەکەن بۆ ڕوخاندنی ڕژێمی پێشووی عێراق بۆ مەبەستە داوای هاوکاری لە بنەماڵەی کریم خان دەکەن بەتایبەت لە پەیوەندیکردن بە سەرۆک عەشیرەتەکانی کورد کە هاوکار لە موسڵ دادنیشتن هەروەها پەیوەندیکردن لەگەڵ ژمارەیەک سەرۆک عەشیرەتی دیکەی عەرەب لە ناوچە جیاوازەکانی عێراق ئەو بەرپرسە باڵایانەی ئەمریکا داوا لە کریم خانی برادۆست دەکەن جگە لەو پەیوەندیانەش یەکێک لە کوڕەکانی دیاری بکە بۆ ئەوەی بەشداری لە چەند خولێکی سەربازی تایبەت بکە بۆ ئەوەی لە کاتی دەستپێکردنی جەنگ لە کۆمەڵەگەرکی تایبەت هاوکاری سوپای ئەمریکا بکەن لەو کۆبوونەوەیەدا کریم خانی برادۆست غالبی کوڕی دیاری دەکا بۆ ئەو وەرکەو دوای چەند ڕۆژێک داوا لە غالب دەکەن ئامادە بێ بۆ گەشتکردن بۆ یەکێک لە بنکە سەربازیەکانی ئەمریکا لە هەنگاریا غالب کریم خان بۆ ماوەی شەش مانگ دەخرێتە خولێکی سەربازی تایبەتەوە کە بۆی نیە تا خولەکە تەواو دەبێت پەیوەندی بە هیچ کەسێکەوە بکات تەنانەت خانەوادەکەشی دوای تەواوکردنی خولە شەش مانگەکەی غالب کریم خان دەگوازرێتەوە بۆ بنکەیەکی دیکەی سەربازی ئەمریکا لە قەتەر لەوێش دووبارە دەخرێتە خولێکی دیکەی تایبەتی هەواڵگری و سەربازی لە ڕۆژەکانی سەرەتای ساڵی 2003 غالب کریم خان پەیوەندی بە سەلامی کریم خانەوە دەکا کە براگەورەیەتی و لە هەولێردا دەنیشێ داوای لێدەکا شوێنی مانەوەیان بۆ دابین بکە دوای چەند ڕۆژێک لەو پەیوەندیە لە کۆتاییەکانی مانجی کانونی دووەمی ساڵی 2003 غالب کریم خان لەگەڵ تیمێکی تایبەتی ئەمریکیەکان بە چەند فڕۆکەیەکی سەربازی لە بنکەی سەربازی قەتەرەوە دەگەنە فڕۆکەخانەی سەربازی هەریر لە پارێزگای هەولێر ئەو تیما کە چەند ئەرکێکی گرینجی سەربازی و هەواڵگریان پێسپێردرا بوو دوای ڕوخانی ڕژێمی سەددام لە 9 نیسانی 2003دا ئەرکەکانیان تەواو دەبێت و دەگەڕێنەوە بنکەی سەربازی ئەمریکا لە قەتەر هەر لەو بنکە سەربازیە هەنگێکی گەورە بۆ غالیب کریم خان دەژێرن و پلەی کۆلۆنێڵی فەخری پێدەبەخشن لە سوپای ئەمریکا لە دوای ئەو ڕۆژەوە غالب ڕۆژێک لە ئەفغانستان و ڕۆژێک لە عێراق و ڕۆژێک لە پاکستان و ڕۆژێک لە ئەمریکا دەردەکەوێ لەگەڵە سەرە باڵاکانی دەستگای هەواڵگری نیشتیمانی ئەمریکا لە ناوخۆی عێراقی جنەرال پیترایۆس فەرماندەی فرقەی سەتویەکی هێزەکانی ئەمریکا لە ناوچەی موسڵ دەبێتە یەکێک لە میوانە بەردەوامەکانی دیوەخانی برادۆستەکان لە هەولێر برادۆستەکان بەهۆی هەڵکەوتەی جوگرافی ناوچەکەیان کە کەوتووەتە ناوچەی سێگۆشەی عێراق ئێران تورکیا بەو هۆیەوە پەیوەندی بەهێزیان لەگەڵ هەر یەک لەو وڵاتانە هەیە و جەلاڵ تالەبانی سکرتێری کۆچکردوو یەکێتی نیشتیمانی کوردستانیش لە ئەڵجیرسانی شۆڕشی نوێی چەکداری پەیوەندێکی توند و تۆڵ لەگەڵ بنەماڵەی کریم خانی برادۆست دروست دەکات بناغەیە و پەیوەندیە دەگەڕێتەوە بۆ کۆتاییەکانی حەفتاکانی سەدەی ڕابردوو تالەبانی لەو کاتەدا سوود لە پەیوەندیەکانی بنەماڵەی برادۆستەکان دەبینێ بۆ دروستکردنی پەیوەندی لەگەڵ وڵاتانی ئیقلیمی جگەلەوەش بۆ دەستخستنی چەک و دابینکردنی خواردن و جلوبەرگ سوودێکی زۆر لە پەیوەندیەکانی لەگەڵ بنەماڵەی کریم خانی برادۆست وەردەگرێ لە دوای ڕاپەڕینی ساڵی 1991ش مامزەلال پەیوەندی بە کریم خانی برادۆستەوە دەکات و داوای لێدەکا بگەڕێتەوە هەرێمی کوردستان و لە هەرێمی کوردستان جێگیر بێ لە کاتی بەڕێوەچوونی یەکەمین هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش مامزەلال داوا لە کریم خانی برادۆست دەکا یەکێک لە کوڕەکانی دەستنیشان بکات بۆ ئەوەی لەسەر لیستی یەکێتی نیشتیمانی کوردستان بکرێتە ئەندامی پەرلەمانی کوردستان کریم خانیش بە داواکاریەکەی تالەبانی ڕازی دەبێت و سەلامی کوڕە گەورەکەی دیاری دەکا دوای ئەوە مامزەلال هەوڵ دەدا بنەماڵەی کریم خان بە تەواوی ڕابکێشێتە ناو یەکێتی نیشتیمانی و پێشنیاری پێدانی چەند پۆستێکی دیکەی سەربازی و حزبی دەکا بۆ بنەماڵەی کریم خان بەڵام کریم خان بە مامزەلال دەڵێت دۆسایەتی ئێمە لە پێدانی پۆست و پلە و پایە گەورەترە بۆیە بنەماڵەی کریم خان هیچ پۆستێکی دیکە وەرناگرن لە ناو یەکێتی تا دوایین هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە ئەوکات لە هەورشێخ جەنجی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان داوا لە فەیسەڵ کریم خان دەکا کە لە بازنەی یەکی پارێزگای هەولێر لەسەر لیستی یەکێتی نیشتیمانی کوردستان خۆی کاندید بکات بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق دۆستی گەرینی هەواڵ مامزەلال بەوە خۆیان و بنەماڵەکەیان خزمەتێکی زۆری شۆڕش و میلەتەکەیان کردووە هەوەختی خۆشی هەر لەسەر داوای من خۆی کاندید کرد لەسەر لیستی هاوپەیمانی لە بازنەی یەکی سۆران سەر بە پارێزگای هەولێر بۆیە داواکارم لە خەڵکی حەوزەی سۆران لە ڕۆژی دەنگدان
دیگ دار بس اسنو خانی دنگ دان و دنگ بانوینی ری راستخینی خویم دن که تاکه کندیدا لحوزه سوران بوی نوین رایتی راستخینی هم که لبغدا و پارنگاری دم افکانی هم قرسرین بازنه هل بجاردن لکوی دوازه بازنه که هریم بازنه یشی پارزگای هولیر دبه خمش بخوی اوی عشیرتی بارزان و زورینه هزی چکداری پارتی دیموکراتی کردوسان دکونه او بازنه ها. مکتبی هل بجاردنی پارتی دیموکراتی کردوسان که تیگه و حواله دی بیسن که یک اگلا کرانی کریم خان لو بازنه کندیدا اصر راس پرده برپرسانی بالای پارتی دکونه خویان با اوی هرچی بین رگانه دن نو کندیدا سرکوتن بدز بهنه انگاوی کمی پارتی دیموکراتی کردوسان پیوندی کردن دبه به نوی نوی چون که نوی نوی لو بازنه وزیر احمد هاوسری که و عبدالقادری کاندید کرده بو برپرسانی پارتی داوه دکن وزیر احمد لبازنه یک بکشه تو چه تا بازنه دو لوش پارتی کاندید افرتکی خوی با وزیر احمد دکشنه تو امنزی پارتی لو تکتیکی داوه دبه که لو بازنه بتوانه بدنگه چکم کاندید افرتکی خوی در بچوینه تو ترکیزی بکوه تا سرسی کاندید که دیکه با وی هیچ کسی اگ نتوانه لو بازنه شانسی برنی کرسی پرلمانی هبه پیچوانه همو پیش بینه کن نگر چی فیصل کریم خان 28 هزار دنجی بده سینه بلام نیتوانی کرسی پرلمان بباتو پیزان یاری نفرمی کن وکاری در نتونی فیصل کریم خان پیوندی باو گران کاری کرنو هبو لسندوق کانی دنگدانو لسراستی عراقی جنزی که 2000 کس فرمانی گرتنیان بودر چوا که لو بازنه لدو جار زیادر دنجان داو پنزموری دوباره هبو لکاتی دنگدان دا در نشونی فیصل کریم خان زنگی چیلای سرکردن ویکانی چتیلی دا با وی فیصل کریم خان راست نیتوانی کرسی پرلمان بباتوا ملام نکوی پارزگای هولیر لدوین هل بجاردن دا یچتی نشتیمانی نزدیکی 54 هزار دنجی بده سینا ملام نیوی زیادری دنگکانی چتی هی فیصل کریم خان بوا نگ یچتی نشتیمانی کردستان لدوین زمی هل بجار نکانوا بافل طالبانی فیصل کریم خانی کرده اندامی زورینی وفتتای بطکانی چتی با گفتگو کردن لگل لین عراق کن لا دوائین دیداری یچتیش فیصل کریم خان او شوی زم سرسر چکانی نو یچتی لا کرسی پیش شوی دیداری یچتی دان رو لا دوائین کوبنوی سرکردهات یچتی نشتیمانی کردوسانیش با فلطالبانی سروچ یچتی نشتیمانی کردوسان سر پشک راو لوی او کسانه لا سرکردهاتی و مکتبی سیاسی یچتی زیاب که کاریگریان دبی با بیس کرنی پیگه یچتی نشتیمانی کردوسان فیصل کریم خان یکی که لو کسانی که بافل طالبانی داویلی کردوا که پوستی اندامی سرکردهاتی و مکتبی سیاسی چتی قبول بکا با اوی وگ یکی که لو کسانی که کاری گریانی پارزگای هولیر لی داردانی چتی بجداری بکا